زۆر بەداخەوە گەورەترین کێشەی سەرەکی دۆڵی ئاکۆیان و گوندەکانی بە گشتی کێشەی کەمی ئاوە، بەڕاستی چەندین جار خەڵکی ئەو گوندە خەڵکی ڕدێن سپی پیاوماقوڵ سەردانی یەکەی دیارەکانی ڕواندزیان کردیە، بەڵام بەداخەوە تا ئێستا بڕیار لەسەر ئەوە نەدراوە کە ئاوی بێخال بۆ دۆڵی ئاکۆیان بێت، ئەوەش گەورەترین گرفتی لۆ خەڵکی ئەو سنوورە دروست کردووە. لە ئێستادا زۆر جار ماوەیەکە بەکرێ بڵێین بە تەنکەر ئاو تەوزیعی سەر ماڵان دەکرێت، بەڵام تەنها دوو بەرمیل ئاو تەنها بۆ خواردنەوەیش زۆربەی هەرە زۆری داروبارەکانی سنوورەکانی ئەو گوندە وشک بووینە. لەگەڵ ئەوەشدا بەداخەوە کە خەڵکەکی زۆر لێرە هەم شوێنێکی گەشتیاریە و لە نزیک وەرزی هاویندا زۆربەی هەرە زۆری ئەو بیرانەی کە خەڵک پێشتر ڕێگە پێدرابوو لێ بدەن لە ئێستادا هەمویان یان کەمیان کردووە زۆر یان وشک بووینە بەداخەوە. بۆیە زۆربەی هەرە زۆری خانووەکانی ئەو سنوورە هەمویان لەسەریان نووسراوە بۆ فرۆشتن و وردە وردە ئەوەی کە لە ئێستادا بە سیمای ئەو سنوورەوە دیارە چۆڵکردنی ئەو خەڵکانەیە کە لە پێشتر لێرە بوون هاتبوون هەم ڤێلایان دروست کردبوو و هەم خانویان دروست بووە. ئەو خەڵکە خۆجێیەش کە لە قەزای ڕواندز و چەند شوێنێکی دیکە کە هاتبوونەوە ئێرە پێشتر لە ئێستادا ئەوانیش وردە وردە خەریکن بەرەو شارەکان دەگەڕێنەوە. دۆڵی ئاکۆیان یەکێکە لە ناوچە گەشتیارە گرنگەکان کەوا سەر بە قەزای ڕەواندزە، بەڵام بەداخەوە لەبەر هۆکاری کەم ئاوی بووەتە هۆی ئەوەی کەوا خەڵکەکە زیاتر بەجێ بێڵێت یاخود چۆل بکرێت، یاخود ئەوانەی کە مەزرەعەشیان هەیە یان شوێنی گەشتیاریان هەیە هەوڵەدەن بیفرۆشن لەبەر هۆکاری کەم ئاوی، چونکە ئاو سەرچاوەیەکی گرنگە لە بۆ گەشتیاران و لە بۆ خاوەن مەزرەعەکان. و ئەوەی کە گرنگە بکرێ بە برین پێویستە ئاو لە لە بێخاڵەوە کە سەرچاوەیەکی گرنگە گرنگی ناوچەی ڕەواندز و دەوروبەری دابینەکا لە بۆی ڕابکێشرێت بۆ ئەوەی بتوانن زیاتر سوودی لێ ببینن، چونکە هەر وەکو ئاگادارین لە بۆ شوێنەکانی تر ڕاکێشراوە و بۆڕی بردراوە بۆڕی ئاو، پێویستە لە بۆ دۆڵی ئاکۆیانیش ئەو هەنگاوە بندرێت بۆ ئەوەی خەڵک لە کێشەی کەم ئاوی ڕزگاری بێت. ئاوی گوندەکانیش ئەوانیش کاری لەسەر دەکرێت قۆناغ بە قۆناغ. بەنسبەت ئاوی پڕۆژەی ئاوی دۆڵاکۆ کاری لەسەر دەکەین بۆ ئەوەی پڕۆژەیەکی ستراتیژی درێژخایەن بۆ ئەو دەڤەرە جێبەجێ بکەین، دیارە بە تانکەر بەشێکیان ئاویان بۆ دابین دەکرێت و ئێمە کاری لەسەر دەکەین بە کە بتوانین پڕۆژەیەک لەو شوێنە جێبەجێ بکەین و ئێستا لە دراسەدایە، ئومێد دەکەین کە ڕەزامەندی بەپێی توانای دارایی حکوومەت ڕەزامەندی پڕۆژەکە کە گوژمەیەکی زۆری دەوێ وەربگیرێ بۆ ئەوەی چارەسەری گرفتی ئاو لەو دەڤەرە بکەن. دیراسەیەکەین ئەو مەوزوعەی چونکە گوژمەیەکی پارەی زۆر دەوێ و تا ئێستاش دەتوانین بڵێین توانا داراییەکانی حکوومەت نەگەڕاونەتەوە پێش 2014 پێش دروستبوونی قەیران، بۆیە کار لەسەر دەکەین بەپێی توانا داراییەکانی حکوومەت و دەرخستە و پلانی بۆ دادەڕێژێ لایەن لایەنی پەیوەندارەوە بۆ ئەوەی بتوانین ئەو پرۆژەیە کە گرنگە مە پێمان وایە پێویستە ئەو پرۆژەیە جێبەجێ بکرێ کاری لەسەر دەکەین بۆ ئەوەی ئەو پرۆژەیە جێبەجێ بکرێ و بکەویتە خزمەتی هاوڵاتی.